ڕۆژ بزانم کە کاری پەرلەمانی کوردستان دیاریکراوە لە تەشریعی وڵاتە یاسادانان و ئەو کۆبوونەوەی دەفرتەی کوردستان بۆ گیانی پاکی شەهیدانی مێری کوردستان. چلو بەشێکی پەیوەندی بە یاسادانان و ئەو ژیانی مەدەنی لە کوردستان بە گرنگ و پێویستی ئەزانن ئەوە دیوێکی گرنگە. بفرمایید. بۆ ناوەوە ئەو میساکە لەلایەن پەرلەمانی کوردستانەوە کراوە بە ڕێنمایی کودەک کراوە و ئێستا هەندێک وابەتانی کە پەیوەندیدارن بۆ و پرسەوە تەواو بۆ هەڵبەت ئێمە لە ڕێگای سەنتەری توێژینەوەی پەرلەمان هەوڵ مانداوە لە هەموو پەیوەندیدارن بە ناوچە جیاوازەکانەوە ڕێکخراوە تایبەتمەندەکان لەو بوارە کەسانی پسپۆڕی تایبەتیان بەردەوامە بێت هەوڵێکی سەرۆکایەتی پەرلەمان بوو بۆ ئەوەی هەم دامی ڕێکخراوەکان هەنستی و معرفی لەواری ئەم فال بێتە کایەوە ئەنجام بدات.